سڵاو قوتابیانی ئازیز، ئەمڕۆ دێین باس دەکەین باسی کۆتا بەند دەکەین لە وەرزی یەکەم، ئەویش باس دەکاتن بەندی چوارەم، باس دەکاتن باسی زۆربوونی خانەکان باس دەکاتن. واتە ئەم بەندە فێر دەبین ئایا کڕۆمۆسۆمەکان چین و هەروەها لە ڕووی پێکهاتن و کڕۆمۆسۆمەکان لە چی پێک دێن و هەروەها چەند جۆرە کڕۆمۆسۆم هەیە. لەم بەندە فێرە چ دەبین؟ فێر ئەوە دەبین کەوا زۆربوونی خانەکان چین و هەروەها کەرتی یەکەمی بەندی چوارەم باس دەکاتن باسی کڕۆمۆسۆمەکان دەکاتن کەوا فێر دەبین ئایا کڕۆمۆسۆمەکان چین و هەروەها شوێنیان لە چێیە و هەروەها لە ڕووی پێکهاتن و لە چی پێک دێن، لە ڕووی کیمیایی و لە چی پێکهاتنە و هەروەها چەند جۆرە کڕۆمۆسۆم هەنە. دەبا بێن دەست پێ بکەین قوتابیان. کەرتی یەکەمی بەندی چوارەم باس دەکات، گوتمان باسی کڕۆمۆسۆمەکان دەکاتن. با بێن پرسیارێک دێتە پێشمان دەرێن چییە گەردی DNA چییە؟ ئەگەر بێت و بیکەینە پرسیار ئایا گەردی DNA چییە؟ لە بیرتان بێ قوتابیان ئەمە کاتی خۆی لە بەندی دووەم باسمان کرد. لە بەندی دووەم باسمان کرد، باسی ئەوەمان کرد، گوتمان ناوکە ترشەکان چمان هەبوو؟ DNA و RNA مان هەبوو، وابوو یان نا؟ کەواتە لە بەندی دووەم باسمان کرد، گوتمان ناوکە ترشەکان دوو جۆرمان هەیە، DNA و RNA. لێرەدا پرسیارێک دێتەوە پێشماویش ئەوەیە ئایا DNA چییە؟ وەکو لە بیرهێنانەوەکتان دەڵێن گەردێکی چییە؟ درێژە. واتە DNA چییە؟ ناوکە ترشێکە، گەردێکی چییە؟ درێژە و هەروەها وردە. هەردەستێ بە چی؟ هەردەستێ بە کۆکردنەوەی بۆ ماوە زانیاریەکان. کەواتە چییە؟ هەردەستێتن بە کۆکردنەوەی بۆ ماوە زانیاریەکان. باشە قوتابیان؟ و هەروەها چشە؟ درێژە. و چشە وردە. ئایا DNA لە چی پێک دێ؟ ئەمە لە بەند دووەم فێر بووین، دیسان لێکوان دووبارە دەبتەوە، دەڵێن DNA پێک هاتووە لە چی؟ لە ژمارەیەک چی؟ جووتە نیوکلۆتاید. تەماشاکەن قوتابیان، پێک هاتێ لە چ؟ لە ژمارەیەک جووت نیوکلۆتاید. ئەگەر لەبیرتان بێ وەکو وێنە گوتمان DNA لە چەند زنجیر پێک هاتووە؟ گوتمان دوو زنجیر پێک دێت، ئەمە یەک، ئەمە دوو. کەواتە لە دوو زنجیر پێک دێتن، بۆیە گەردی DNA لە ژمارەیەک جووت نیوکلۆتاید پێک هاتووە. و هەروەها زانایان مەزەندە دەکەن، مەزەندە دەکەن کەوا نزیکەی چەند 6 بلیۆن، چەند 6 بلیۆن جووت نیوکلۆتاید هەبیتن. واتە هەر گەردێکی DNA نزیکەی چەندە؟ نزیکەی 6 بلیۆن جووت نیوکلۆتایدە. ئەمە چ بوو؟ وێنەیەکی چیە؟ DNA یە. باش قوتابیان ئاگاتە لەم بی تێبینێکمان هەیە، ئەمە تازە ئاماژەمە بۆی کرد، گوتمان زانایان مەزەندە دەکەن گەردێکی DNA نزیکەی 6 بلیۆن جووت نیوکلۆتاید بی و هەروەها وا دادنێن ئەگەر بێت و DNA لەناو ناوک، باشە لەناو ناوکێکی خانەی لەناو ناوکێکی خانەی ناو ڕاستەقینە دەربینین، ڕەنگە دەبێت درێژەکەی بگاتە چەند؟ 64 کیلۆمەتر. باشە 64 کیلۆمەتر. کەواتە درێژی DNA ئەگەر بێت و دەربهینین لەناو ناوکدا ڕەنگە چ بیتن؟ بگاتە 64 کیلۆمەتر. و ڕەنگە پرسیار بکەی ئایا ئەو 64 کیلۆمەترە چۆن لەناو ناوکدا جێ بیتەوە؟ تەبعەن خوای گەورە وای دروست کردووە بە توندی لوور بووە، باشە لوور پێست بووە، ئەوەشمان زانی. دەبا بێین با بێینە سەر ئەسڵی بابەتەکەمان کەوا گوتمان ئەم کەرتە ئاماژە بە چ دەکاتن؟ بە کڕۆمۆسۆمەکان دەکاتن. با بزانین ئایا کڕۆمۆسۆم چییە قوتابیان؟ با بێین بزانین ئایا کڕۆمۆسۆم چییە و هەروەها لە ڕووی پێکهاتنەوە لە چی پێک دێتن قوتابیان. کاتێک کەوا دەبێن کڕۆمۆسۆم دەبێت چییە؟ پێکهاتووی شێوە چنە چیلکەین، واتە لە شێوەدا وەکو چوانە؟ وەکو چیلکە وانە کە ئێستا بە وێنە نیشانتان دەم. و هەروەها چنە لە پاڵ یەکدان، واتە لە پاڵ یەکدان. لە چی پێک دێن قوتابیان؟ لە DNA پەیدا دەبن و لە ناو ناوکدا. لە چ کاتێک؟ لە کاتی دابەشبوونی خانە، واتە لە کاتی دابەشبوونی خانەدا ئەم کڕۆمۆسۆمانە شێوەیان بەدیار دەکەیت کەوا شێوەیان چۆنە؟ چیلکەیی. و هەروەها با بێن بزانین ئایا لە ڕووی کیمیاییەوە لە چی پێک دێ قوتابیان؟ لە ڕووی کیمیاییە پێکهاتووە لە DNA و پڕۆتین. واتە ئەگەر پرسیارێک لۆ هاتەوە لە ئیمتحانی ئایا DNA کڕۆمۆسۆم لە ڕووی پێکهاتنەوە لە چی پێکهاتووە لە ڕووی کیمیاییەوە، دەبێن پێک دێتە لە DNA و زائیدەن پڕۆتین. باشە قوتابیان ئەگەر بێت و وێنەیەک بکێشین، ئاگاتە لەم بێ، ئەگەر بێت و وێنەیەک بکێشین، تەماشاکە قوتابیان، داماننا ئەمە چییە؟ ئەگەر دامانە ئەمە خانەیەک بیتن کەوا پەردەی خانەیە، لە ناویشدا چ هەیە؟ ئەندامۆسکەیەک هەیە کەوا لە چەقە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن ناوک. باشە لە کاتی دابەشبوونی خانەدا هەمووان دەزانین کەوا لە ناو ناوکدا چ هەیە قوتابیان؟ DNA هەیە. باشە ئەو DNA لە کاتی دابەشبوونی خانەدا چی لێ دێتن؟ لوور دەبێتن، واتە بە توندی دەچێتە پاڵ یەک و لوور دەبێتن، شێوەی چ وەردەگرتن؟ چیلکەی، واتە بەو شێوەیە. باشە قوتابیان بەو شێوەیە. باشە ئەگەر بێت و ئەم شێوەیە گەورەکەین دەبینی DNA لە شێوە چ وایە؟ وەکو چیلکە وایە. باشە وەکو چ وایە؟ ئەمە چییە؟ ئەمە وێنەی کرۆمۆسۆمە کەوا وەکو چ وایە؟ وەکو چیلکە وانە. باش ئاگا لێ بێ قوتابیان، کەواتە کرۆمۆسۆم دەبێت چێ لە شێوەدا وەکو چیلکە وایە لە پاڵ یەکدان. لە چی پەیدا بووە؟ لە DNA پەیدا بووە. لۆ لە کاتی دابەشبوونی خانەدا ئەم DNA بە توندی لوور دەبێت شێوەیەکی چیلکەی وەردەگری کەوا پێ دەڵێن چی؟ کرۆمۆسۆم. باشە و هەروەها ئەگەر بێت و لە ڕووی کیمیاییەوە باس کەین ئایا کرۆمۆسۆم لە چی پێک دێتن؟ لە ڕووی کیمیاییەوە کرۆمۆسۆم لە چی پێک هاتووە؟ کرۆمۆسۆم پێک دێتن لە دوو بەش. باشە یەکیان پێ دەڵێن چی؟ DNA. باشە قوتابیان ئەوی کە پێ دەڵێن چی؟ پڕۆتین. کەواتە ئەگەر بۆت هاتەوە ئایا لە ڕووی کیمیاییەوە کرۆمۆسۆم لە چی پێکهاتیە؟ دەبێت پێکهاتیە لە DNA و زائیدەن پڕۆتین. باشە قوتابیان ئەوە شمان زانی. ئەگەر بێت و هێشتا ورد بینەوە بزانی ئایا بەشێکی دیکە لەو کرۆمۆسۆمە وەگرین تەمەشا دەکەین دەبینین چۆنە قوتابیان؟ دەبینی بە توندی چی لاتە لول بووە. کەواتە ئەمە چیە؟ لول خواردنێکی گەورەیە لە چ؟ لە پارچەیەک لە کرۆمۆسۆم. باشە قوتابیان ئەگەر بێت و هێشتان ورد بینەوە دەبینی هەموو دیسان چی داتە جوور بووە. ئەمە چییە؟ ئەمە ژوور خواردنەوەیەکی دیکەیە لە چ؟ لە ژوور خواردنە گەورەکە. ئەگەر هێشتان ورد بینەوە قوتابیان دەبینی یەک لوور خواردو تەمەشا دەکەین بەو شێوەیە. باشە ئەمەش عینەن بە هەمان شێوە. و ئەگەر بێت و هێشتان ورد بینەوە دەبینی ئەمە چییە؟ DNA یە و زائیدە ئەمەش چییە؟ پڕۆتینە قوتابیان. ئەوەی شینەکە چییە؟ DNA، ئەوەی سۆرەکە چییە؟ پڕۆتینە. تەمەشا دەکەین دەبینی ئەمە چییە؟ پڕۆتینە. ئەوەشیان دەڵێن چییە؟ DNA. باشە قوتابیان؟ ئێ کەواتە فێر بووین کرۆمۆسۆم لە چی پێکهاتووە؟ پێک دێتن لە DNA و زائیدەن لە پڕۆتین پێک هاتووە. باشە قوتابیان وەگەر بێت و وێنەی DNA ەکە گەورەتر کەین قوتابیان تەمەشا بکەن گەر بێت و وێنەی DNA ەکە گەورەکەین دەبینی بە شێوەی چۆنە؟ بە شێوەی جووت زنجیرە واتە لە دوو زنجیر پێک هاتووە. باشە ئەوە چیە؟ ئەوەش وێنەی. DNA یەکەیە. کەواتە فێر بووین کرۆمۆسۆم پێکهاتەیەکی شێوە چرکەییە. باشە لە چیەوە پەیدا بووە؟ لە ئەنجامی لووربوونی DNA. کەی؟ لە کاتی دابەشبوونی خانە. باشە دوای وی گەر بێت و بەشێک لەو پارچە چرکەیە وەگرین دەبینین بە تووندی لوور بووە و گەر بێت و هێشتان گسکەترێکی دەبینی چییە؟ هەر لوور خواردوو بووە. لە ئەنجامدا دەبینین کرۆمۆسۆم پێک هاتیە هەم لە پڕۆتین و هەمیش لە DNA پێک دێتن. باشە ئەوەشمان زانی. کەواتە گەر لە ڕووی کیمیاییەوە پرسیار دەکرد ئایا کرۆمۆسۆم لە ڕووی کیمیایی چ پێک هاتیە؟ دەبێن پێک دێتن لە پڕۆتین و زائیدەن DNA. باشە قوتابیان ئەوەشمان زانی. تەبعەن پڕۆتینەکانی قوتابیان دوو نەوعی هەیە. باشە دوو جۆرە پڕۆتین هەیە. پڕۆتینمان هەیە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن هیستۆن. باشە قوتابیان هەیە پێی دەڵێن چی؟ هیستۆن. باشە ئەمە پێی دەڵێن هیستۆن. پڕۆتینیشمان هەیە واتە نەوعەکەی کە لە پڕۆتینەکە پێی دەڵێن نا هیستۆن. باشە کەواتە دوو جۆرە پڕۆتینە، هیستۆن و و هەروەها نا هیستۆن. کەواتە فێر بووین چەند جۆرە پڕۆتینی هەیە؟ دەبێن دوو جۆرە، هیستۆن و نا هیستۆن. ئەگەر لە ئیمتحان لۆت هاتەوە فرمانی ئەم هیستۆنە چییە و هەروەها فرمانی پڕۆتینی نا هیستۆن چییە؟ قوتابیان ئەگەر بێت و باسی یەکەم کەی هیستۆن، فرمانەکەی ئەوەیە کەوا چ دەکاتن؟ شێوەی کرۆمۆسۆمەکە ڕێک دەخنی، واتە پاڵپشتی دەکاتن لە چ؟ لە ڕێکخستنی شێوەی ئەم کرۆمۆسۆمە. بەڵام ئەگەر باسی ناهیستۆنەکە بکەین دەبێت بەشداری دەکاتن لە چالاکی شوێنی چێ؟ شوێنی DNA. کەواتە وەکو فرمانیش فرمانمان زانی ئەوە بەنسبەت چ؟ بەنسبەت ئەوەی کەوا لە ڕووی پێکهاتنەوە لە چی پێک دێتن. باش کەواتە کرۆمۆسۆم پێکهاتەی شێوە چیلکەیە لە پاڵ یەکدا لە DNA پەیدا دەبن لە کاتی دابەشبوونی خانە و هەروەها لە ڕووی کیمیاییەوە پێک دێتن لە DNA و پڕۆتین. فرمانیشان چییە؟ فرمانی هەڵگرتنی سیفەتە بۆماوە زانیاریەکانە. تێبینیەکمان هەیە گوتمان هەر کرۆمۆسۆمێک لە گەردێکی DNA پێک هاتووە لە چی؟ لە پڕۆتین. کەوا ئەو پڕۆتینە دەوری چی دایە؟ دەوری ناوچی ئەوە دەوری DNA دایە. ئەم پڕۆتینەش پێی دەبێن چ؟ پێی دەبێن هیستۆن. و هەروەها جۆرێش کەشمان هەیە لە پڕۆتینەکان کەوا پێیان دەبێن چی؟ پڕۆتینی ناهیستۆن. ئەویش چییە؟ دەست دەگرێت بەسەر چالاکی شوێنی چێ؟ شوێنی DNA. ئەوەشمان زانی. ئەگەر بێینە سەر وێنەکەی خۆمان قوتابیان، تەمەشا دەکەین دەبینین کرۆمۆسۆم پێک هاتووە لە دوو بەش. باشە، واتە لە دوو نیوە پێک دێت قوتابیان. تەمەشاکەن لە چەند نیوە پێک هاتێ؟ دوو. ئەمە یەک، ئەمە دوو. باشە، کەواتە لە دوو نیوە پێک هاتێ. باشە، ئەمە یەک و هەروەها ئەمەش دوو. کەواتە لە دوو بەش پێک دێتێ. هەر بەشێکیان واتە هەر نیوەیەکیان واتە هەر لایەکیان، باشە، ئەمەیان بەتەنێ، ئەمەشیان بەتەنێ، باشە، هەر لایەکیان کە لە شێوەی PDX ە، هەر لایەکیان پێی دەڵێن چی؟ پێی دەڵێن کرۆماتید. باشە قوتابیان، کەواتە ئەمانە پێیان دەڵێن چی؟ کرۆماتید. باشە قوتابیان، پێیان دەڵێن چی؟ پێیان دەڵێن کرۆماتید، نەک کرۆماتین، بەڵکو پێیان دەڵێن چی؟ کرۆماتید، واتە بەدع. باشە کەواتە گەر بێین پێناسەی کرۆماتید بکەین، کو پێناسە دەکەین؟ بریتیە لە چ؟ لە نیوەی کرۆمۆسۆم. تەماشای وێنەکەی بکەنەوە، پێکهاتووە لە چی؟ لە نیوەی کرۆمۆسۆم. باشە ئەوە چێ؟ پێناسەی کرۆماتید. باشە و بۆچی پێ دەڵێن نیوە کرۆمۆسۆم؟ چونکە هەر کرۆمۆسۆمێک لە چ؟ لە دوو نیوە پێک دێتن. هەر کرۆمۆسۆمێک لە چەند نیوە پێک هاتیە؟ لە دوو نیوە پێک هاتووە. و هەروەها ئایا ئەم ئەو دوو نیوەیە چۆن یەکیان گرتووە، لە چ شوێنێک یەکیان گرتووە؟ قوتابیان تەماشای ئەم وێنەیە بکەن، ئەمە نیوەیە ئەوەش نیوەیەکە، دەبینین لە شوێنێک یەکیان گرتووە. ها تەماشاکان ئەم شێو ئەو شوێنەیە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن ناوەندە پارچە. باشە کەواتە ئەوەی کەوا بە ڕەنگی سۆر هێمان کردیا لەو شوێنە یەکیان گرتووە، کەوا پێی دەڵێن چ؟ پێی دەڵێن ناوەندە پارچە. کەواتە ناوەندە پارچە چییە؟ ناوەندە پارچە ناوچەی هاتنەوەیەکی چییە؟ کرۆماتیدەکە تیایدا شوێنی چییە؟ شوێنی بەیەکەوە بەستانی دوو کرۆماتیدی کرۆمۆسۆمێکە. پرسیارێک دێتە پێشمان ئایا گرنگی ناوەندە پارچە چییە لە کاتی دابەشبوونی خانە؟ واتە لە کاتی دابەشبوونی خانە ئەم ناوەندە پارچەیە چ ئەهمیەتێکی هەیە؟ چ گرنگیەکی هەیە؟ کاتی خۆی ئەمە باسمان کرد، باسی دەزوویەکی پڕۆتینیمان کرد کە وتمان چ پێی دەڵێن تاڵە تەشیرەیەکان. ئەم تاڵە تەشیرانە بەناو ئەم ناوەندە پارچان تێپەڕ دەبن و وا دەکەن جوولە بە چ ببەخشن؟ جوولە بەو کرۆمۆسۆمانە ببەخشن و بچن بۆ چێنەر بۆ جەمسەرەکانی خانە. کەواتە گرنگی تایبەت هەیە لە چ؟ لە جووڵەی. کڕۆمۆسۆمەکان لە چ کاتێک؟ لە کاتی دابەشبوونی خانە. کەواتە ئەگەر لۆت هاتوو گرنگی ناوەندە پارچە چیە لە کاتی دابەشبوونی پارچە؟ دەڵێن جوولە بە کڕۆمۆسۆمەکان دەبەخشێت لە کاتی دابەشبوونی خانە. پرسیارێک دێتە پێشمان کام لەمانە نەی خوارەوە دوو کرۆماتیدی یەک کرۆمۆسۆم بەیەکەوە دەبەستێت، ئەلف، سەوزە پلاستیک، نەخێر هیچ پەیوەندی پێوە نیە، بە، ناوەندۆکە، جیم، ناوەندە پارچە، دار، با و جیم بەیەکەوە، دەرێن کامە هەوا؟ دەرێن جیم هەوا، ناوەندە پارچە چیە؟ دەرێ دوو کرۆماتیدی کرۆمۆسۆمێک بەیەکەوە دەبەستێتەوە وەکو پرسیارەکی هەڵبژاردن. پرسیارش کە دێتە پێشمان لە کاتی دابەشبوونی خانەدا ئایا DNA خانەکە چۆن دەردەکەوێت؟ گوتمان بە شێوەی چ دەردەکەوێت؟ بە شێوەی لورپێچی دەردەکەوێتن. باشە تەمەشاکە قوتابیان، ئەمە کرۆمۆسۆمە، گوتمان لە شێوەی چنە وەکو چیرکە وانە قوتابیان، لە شێوەی چیرکەیی وانە ئەگەر بێت و بەشێکی گچکە لێ گەورەکەینەوە دەبینی چی داتە لور خواردووەکی گەورەیە، وەگەر بێت و هێشتا بچووکی کەین دەبینی هێشتا لور خواردووە لەناو ئەو لور خواردووە گەورەیە. ئەگەر بێت و بەشێشکە وەرگرن دەبێت یەک لور خواردوو، تەماشاکە یەک لور خواردوو لەناو لور خواردووە گەورەکە، وەگەر بێت و هێشتا بچووکتر کەینەوە دەبینی پێک هاتووە لە دوو بەش، DNA ئەوەی کەوا شینە و زائیدە سۆرەکەش چییە؟ پڕۆتینەکە پێمان گوت چی؟ پڕۆتینی هیستۆن. باشە DNA زائیدە لەگەڵ پڕۆتین و هەروە لە شێوەشدا وەکو چوە وەکو لورپێچی هاو جووتوانە کە لە پۆلی 12 لە بەندی هەشتەم بە تەفاسیلی ئەم بابەتە دەخوێنن. قوتابیان شتێشکەمان هەیە کەوا پێی دەبێت چ پێی دەبێت کرۆماتین. باشە کەواتە ئێستا ئەمە دووشت ماخین کرۆمۆسۆم ماخین کرۆماتید ماخین ئەو زارەچمان هەیە کرۆماتین. کرۆماتین چییە؟ بریتە لە ئاوتیەکەوە لە DNA و پڕۆتین پێک دێ بەڵام لوورخواردووی کەمترە. کەواتە ئەگەر بێت و بیکەینە پرسیارێک ئا کەواتە چمان هەیە؟ کرۆمۆسۆممان هەیە. باشە کرۆمۆسۆم لە چی پێکهاتە قوتابیان؟ گوتمان لە DNA زائیدەن پرۆتین پێک دێتن. باشە ئەدی کرۆماتین؟ کرۆماتین ئەویش پێکهاتووە لە چی؟ لە DNA و زائیدەن پڕۆتین. باشە کەواتە هەم کرۆمۆسۆم هەم کرۆماتین هەردووکیان پێک دێن لە DNA و پڕۆتین، ئەوەش عین پێکهاتە لە DNA و پڕۆتین، کرۆماتین بە نونە. باشە ئێ بەڵام ئایا جیاوازیەکەیان چیە؟ جیاوازەکەی ئەوەیە ئەمەیان کەمتر چیە لوول خواردووە، واتە لوول خواردوەکەی چیە کەمترە، ئەوەیان چیە لوول خواردوەکەی زیاترە. ئەوەش وەکو پێناسەی چ؟ پێناسەی کرۆماتین. ئایا چ جیاوازیەک هەیە لە نێوان چی کرۆمۆسۆمێک لە خانەیەکی ناوک سەرەتایی وەکو بەکتریا لەگەڵ کرۆمۆسۆمێک لە خانەیەکی ناوک ڕاستەقینە وەکو چ؟ وەکو با باسی مرۆڤ بکەین. دەبێت کرۆمۆسۆم لە خانەی ناوک سەرەتایەکان کرۆمۆسۆمیان چۆنە؟ لە عەفوەن لە خانەی ناوک ڕاستەقینەکان کرۆمۆسۆمیان ئاڵۆزە، بەڵام ئەمەیان کرۆمۆسۆمەکەی چۆنە؟ ئی ناوک سەرەتایەکان سادەیە. باشە ژمارەی کرۆمۆسۆمەکان بە گوێرەی زۆری زیندەوەرەکان دەگۆڕێت. باشە واتە لە یەک زیاترە، بەڵام ئەمەیان یەک کرۆمۆسۆمی تێداکەوە بە شێوەی سێ بە شێوەی ئەڵقەیە. شوێنیان چ لە ناو ناوکی خانەیە و بە پەردەش داپۆشرایە ناوکەکە، بەڵام ئەوەیان شوێنیان لە ناو cytosol ی خانەیە کە بە تەنیشتی پەردەی خانەکەوە بەندە. بۆ نمونە ئەگەر بێت و ئەمە بەکتریایەک بیتن، باشە قوتابیان دەبینی ئەمە چیە کرۆمۆسۆمەکەیکەوە لە شێوەی چیە ئەڵقەیە بە چیەوە بەندە؟ بە تەنیشتی پەردەی خانەکەوە بەندە، لە شێوەشدا شێوەی چیە بازنەیە، ئەمەشیان شێوەی چیە گوتمان شێوەی چیرکەیە. باشە قوتابیان ئەوەشمان زانی. با بێینە سەر چی؟ با بێینە سەر ژمارەی کرۆمۆسۆمەکان. گوتمان ئەگەر بێت و زیندەوەرەکە ناوک سەرەتایی بیتن ئەوە یەک کرۆمۆسۆمی تێدایە بە شێوەی ئەڵقەیە، بەڵام ئەگەر هات و زیندەوەرەکە ناوک ڕاستەقینە بیتن ئایا عەدەدی ژمارەی کرۆمۆسۆمەکان چۆنە؟ قوتابیان ئاگەتە لەم بی هەر زیندەوەرێک ژمارەیەکی کرۆمۆسۆمی تایبەت بە خۆی هەیە. باشە هەر زیندەوەرێک ژمارەیەکی کرۆمۆسۆم تایبەت بە خۆی هەیە. یعنی چ؟ یعنی ئەو زیندەوەرانێکەوە هەمان نەوعن هەمان جۆرن، بۆ نمونە هەموو مرۆڤێک باشە ژمارەی کرۆمۆسۆمەکانی چەندە؟ 46ە. باشە هەموو ئەسپێک ژمارەی کرۆمۆسۆمەکانی چەندە؟ 66ە. هەموو مێشێکی میوە ژمارەی کرۆمۆسۆمەکانی چەندە؟ 8 کرۆمۆسۆمە. واتە چی؟ واتای وایە ئەو زیندەوەرانەی هەمان جۆرن چنە ژمارەی کڕۆمۆسۆمەکانیان وەکو یەکە. باشە بۆ نمونە لێرە چەند زیندەوەرێکمان هەیە، بۆ نمونە گەر بێت و باسکەین دەبینی کرمی زەوی 36ە، واتە 36 کڕۆمۆسۆمی هەیە. ئەگەر بێت و باسی ئەسپ بکەین دەبینی 66 کڕۆمۆسۆمی هەیە. ئەگەر بێت و خۆمان باس خۆمان کەین مرۆڤ 46 کڕۆمۆسۆمی هەیە. ئەگەر بێت و باسی شامپازی بکەین ها دەبینین چەندە 48 کڕۆمۆسۆمی هەیە. یاخود ئەگەر بێت و باس بکەین باسی پشیلە بکەین دەبینیت چییە 32 کڕۆمۆسۆمی هەیە. یاخود ئەگەر بێت و باسی کرمی زەوی بکەین گوتمان 36 هەیە، مێشی میوەش 8 کڕۆمۆسۆمی هەیە. پرسیارش کە دێتە پێشمان ئایا ژمارەی کڕۆمۆسۆمەکان دەگۆڕێت بەپێی حەجمی زیندەوەرەکە؟ بۆ نمونە زیندەوەرەکە چەند حەجمی زیاتر بی گەورەتر بێ ژمارەی کڕۆمۆسۆمەکانی زیاترن؟ نا. بۆ نمونە تەماشا دەکەین دەبینین کرمی زەوی کەوا لە حەجمدا بچووکە 36 کڕۆمۆسۆمی هەیە. باشە بەڵام تەماشا دەکەین دەبینین پشیلە سێ ئەوەندەی حەجمی چیە کرمی زەویە، بەڵام ژمارەی کڕۆمۆسۆمەکانی چەندە؟ 32 کڕۆمۆسۆمە. کەواتە بە کورتی ئەو زیندەوەرانەی هەمان جۆر بوون هەمان ژمارە کڕۆمۆسۆمیان هەیە. باشە پرسیارێک دێتە پێشمە بۆ نەگەر بیکەینە هەڵبژاردن یاخود مامۆستا لوت بینتە لە ئیمتحانی کام لەمانەی خوارەوە ژمارەی کڕۆمۆسۆمەکانی مێشی میوەیە؟ لەو خشتەیە دایتێت و ژمارەی کڕۆمۆسۆمەکانی مێشی میوە چەندە؟ هەشت دانەیە. باشە کەواتە وەڵامی ڕاستیە دار هەوە. تێبینی، کڕۆمۆسۆمەکان لە مرۆڤی گیانەوەرەکاندا بۆ دوو کۆمەڵە دابەش دەبن، تەبعەن قوتابیان ئاگاتان لەو نوقتەی بی، لە مرۆڤ و گیانەوەر، باشە ئەمە باس دەکەین گیانەوەرەکان دەکەین و مرۆڤیش بەشێکە لە گیانەوەرەکان، کڕۆمۆسۆمەکان دەبنە چەند کۆمەڵە؟ دەبنە دوو کۆمەڵە. باشە یەکیان پێی دەبێن توخمە کڕۆمۆسۆم، ئەوی کە پێی دەبێن چی؟ لەشە کڕۆمۆسۆم. دەبای بابێن بزانین ئایا توخمە کڕۆمۆسۆمەکان و لەشە کڕۆمۆسۆمەکان چی قوتابیان؟ توخمە کڕۆمۆسۆمەکان بریتین لەو کڕۆمۆسۆمانەی باشە کە توخمی زیندەوەر دیاری دەکەن، کەواتە ناوەکە لە خۆی دیارە. تەماشاکەن قوتابیان دەبێ توخمە کڕۆمۆسۆم واتە توخمی زیندەوەرەکە دیاری دەکەن. تەبعەن توخمی زیندەوەرەکە چیە؟ نێر و مێیە. باشە کەواتە بریتە لەو کڕۆمۆسۆمانەی کەوا توخمی زیندەوەر دیاری دەکەن و دەشتوانن ئەو بۆ هێلە هەڵبگرن کە دەست دەگرێت بەسەر سیفەتی دیکەدا. باشە بۆ نمونە لە مرۆڤدا لە نێرەدا لەسەر کڕۆمۆسۆمی Y چ هەیە؟ بۆ هێلێک هەیە کەوا پێی دەڵێن بۆ هێلی چ؟ SRY کە لە پۆلی 12 دەخوێنن ئەوە سیفەتی نێرە بەدیار دێختن. چەند تێبینێکمان هەیە لەسەر توخمە کڕۆمۆسۆمەکان. تەبعەن بەگشتی لە خانەی مرۆڤدا 23 جووت کڕۆمۆسۆم هەیە، واتە چەند دەکات؟ 46 کڕۆمۆسۆم. 23 جووت کڕۆمۆسۆم هەیە دەکاتە چەند؟ دەکاتە 46 کڕۆمۆسۆم. لەو 23 جووتەیان جووتی 23ەم واتە کۆتا جووت، جووتی ئاخر، ئاخر جووت پێی دەبێن چی؟ پێی دەبێن توخمە کڕۆمۆسۆم. ئیعادەی دەکەمەوە 23 جووت هەیە، بەڵام جووتی کۆتایی واتە 23مین جووت پێی دەبێن چی؟ پێی دەبێن توخمە کڕۆمۆسۆم و هەروەها بە چ هێما دەکرێتن؟ بە پیتی X Y، واتە بە پیتی X و Y هێما دەکرێتن. تەبعەن ئەگەر هاتوو مرۆڤەکە مێ بیتن ئاسایی چەند کڕۆمۆسۆمی X هەیە؟ دوو کڕۆمۆسۆمی X ی هەیە، بەڵام کڕۆمۆسۆمی Y نییە، واتە مێ کو هێما دەکرێتن بە X X. بەڵام ئەگەر بێت و باسی نێرە بکەین قوتابیان دەڵێن یەک X ی هەیە لەگەڵ یەک Y هەیە و بە چ هێما دەکرێت؟ بە X Y هێما دەکرێت. ئاگاتان لەوەی بیت نابی بڵێ Y X، دەبێت X Y. بە نسبەت توخمە کڕۆمۆسۆم ئەو جارە دێین باس دەکەین باسی لەشە کڕۆمۆسۆمەکان دەکەین دەبێت ئەو کڕۆمۆسۆمانە کە توخمی کەسەکە دیاری ناکەن، کەواتە توخمی زیندەوەر دیاری ناکەن، بەڵکو چ؟ بەڵکو ئەو بۆ هێلانەیان هەڵگرتووە کەوا دەست دەگرن بەسەر سیفەتی لەشی، بۆ نمونە ڕەنگی چاو، ڕەنگی پێست، درێژی، بەرزی، کورتی، باشە مهمە سیفەتە لەشەکان دیار دێخن. تێبینێکمان هەیە گوتمان لە خانەی مرۆڤدا چەند ئەوە هەیە؟ 23 جووت کڕۆمۆسۆم واتە 46 کڕۆمۆسۆم هەیە. لە جووتی یەکەم هەتاوەکو 22مین جووت، تاوەکو جووتی 22مین باشە سیفەتی لەش دیاری دەکەن، واتە سیفەتی لەشیان هەڵگرتووە. پێیان دەڵێن چی؟ پێیان دەڵێن لەشە کڕۆمۆسۆمەکان. تەبعەن قوتابیان وشەیەکمان هەیە پێ دەڵێن چی؟ جووت کڕۆمۆسۆمە. لێکچوو تەبعەن لە جووتی یەکەم هەتاوەکو 22مین جووت، باشە لە جووتی یەکەم هەتاوەکو 22مین جووت ئەو هەر کڕۆمۆسۆمێک لە چێ هاتیە؟ لە باوان هاتیە، یەک لە دایک هاتیە یەک لە باوک هاتیە. ئەوانە دەچنەوە پاڵ یەک، جووتی یەکەم، جووتی دووەم، سێیەم، چوارەم هەتاوەکو 22مین جووت، ئەمانە پێیان دەبێت چی؟ جووت کڕۆمۆسۆمی لێکچوو. بریتیە لە دوو کڕۆمۆسۆم کەوا هەمان چی هەیە؟ قەبارە و هەمان شێوەیان هەیە و ئەو بۆهێرانەش هەڵدەگرن کەوا هەمان سیفەتی بۆماوەیی دەگوازن و هەریەکەیان لە چیەوە بۆ هاتە کە تازە ئاماژەم پێکردە لە باوانیانەوە بۆیان هاتووە. بۆ نمونە ئەگەر کڕۆمۆسۆمێک لە جووتە یەکچی لێکچوو بۆ هێلی ڕەنگی چ چاوی تێدا بێ ئەوە کڕۆمۆسۆمە لێچوەکەی دیکە هەمان بۆ هێلی تێدایە. بۆ نمونە جووتی ڕەقەمی چەند؟ جووتە کڕۆمۆسۆمی ڕەقەمی پێنج. بۆ نمونە دەبینین ئەگەر بێت و یەکەکیان ڕەنگی سیفەتی ڕەنگ چاوی تێدا بێ ئەوی کەش عینن بە هەمان شێوە سیفەتی ڕەنگی چاوی تێدایە. ئەگەر بێت تەماشا ئەم وێنەیە بکەین ئەوە بێمان نیشان دەکەوە 23 جووت کڕۆمۆسۆم هەنە، 1 2 3 4 5 6 هەتاوەکو دەگاتە 23مین جووت. ئەم تەختیتە ئەم وێنەیە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن هێلکاری کڕۆمۆسۆم. کەواتە هێلکاری کڕۆمۆسۆم چیە؟ وێنەیەکی فۆتۆگرافی وردبینیە کە کوڕ واتە بە شێوەی وردبین دەبینین کڕۆمۆسۆمەکانی خانەیەکی مرۆڤ مرۆڤی ساغ پێشان دەداتن لە چەند کڕۆمۆسۆم پێک دێتن؟ لە 46 واتە 23 جووت. ئەمە جووتێک، ئەمە دوو، ئەمە سێ، چار، پێنج، کۆی گشتی دەکاتە چەند؟ دەکاتە 46 کڕۆمۆسۆم. و تیایدا قوتابیان کە تیایدا لەو 46 کڕۆمۆسۆمە 23 دەکات 23 جووت، لەو 23 جووتە 22 جووتیان پێیان دەڵێن لەشە کڕۆمۆسۆمەکان و یەک جووت واتە جووتی کۆتایی 23مین جووت پێ دەڵێن چ؟ پێ دەڵێن توخمە کڕۆمۆسۆم. ئایا هێلکاری کڕۆمۆسۆمەکان بۆ چ مەبەستێک بەکاردێ؟ بەکاردێ بۆ دوو مەبەست، مەبەستێکەوە بەکاردێ بۆ لێنۆڕین واتە دەستنیشانکردنی کڕۆمۆسۆمەکانی مرۆڤێک، دەتوانین بۆ هۆی نەخۆشی بۆماوەکان دیاری بکەین. دووەم شتیش بەکاردێتن بۆچی؟ بۆ دەستنیشانکردنی توخم. بۆ نمونە کو تەماشاکەم قوتابیان، ئەگەر هاتوو 23مین جووت ئەو جووتی 23مینە باشە ئەوە ئێکس ئێکسە، واتە گە هەردوو وەکو یەک بوو لە شێوەدا ئەو بزان ئەوە چییە؟ ئەوە مێیە. باشە ئەوە مێیە. بەڵام ئەگەر هاتوو بەو شێوەیە بوو واتە یەکیان شێوەی ئێکسە ئەیکە شێوەی وایە واتە بچووکە ئەویتکە ئەوە پێ دەنەچی ئێکس وای واتە نێ. باشە کەواتە دوو سیفە دوو بۆ دوو مەبەست بەکاردێ، هەم بۆ دەستنیشانکردنی توخم و هەمیش بەکاردێ بۆ لێنۆڕی واتە دەستنیشانکردنی چی؟ کڕۆمۆسۆمەکان واتە نەخۆشیە بۆ ماوەیەکان. کۆتا بابەت دەمانەوەی باس بکەین قوتابیان ئەوی چییە؟ خانەی جوت کۆمەڵەی کڕۆمۆسۆمی چییە لەگەڵ خانەی تاک کۆمەڵەی کڕۆمۆسۆمی؟ قوتابیان ناوەکەی لە خۆی دیارە جووت کۆمەڵەی کڕۆمۆسۆم واتای چییە؟ واتای وایە ئەو خانانەن کە دوو کۆمەڵە کڕۆمۆسۆمیان هەیە. جووت کۆمەڵ واتە دوو کۆمەڵ کڕۆمۆسۆمی تێدایە. باشە واتای وایە جووتێک لە کڕۆمۆسۆمە لێکچووەکانی تێدایە و هەردووک توخمە کڕۆمۆسۆمەکەشی تێدایە. واتە هەم کڕۆمۆسۆمە لێکچووەکانی تێدایە هەمیش هەردوو توخمە کڕۆمۆسۆمەکەی تێدایە، واتە ئێکس وای یاخود ئێکس ئێکس. بە چ شێوەیەک هێما دەکرێت؟ بە شێوەی 2N هێما دەکرێتن وەک چ خانە لەشیەکان، مەبەستمە ماسولکە خانەیە، خانەکانی چاوە، خانەکانی پێست و هاکەذا. خانەی تاک کۆمەڵە کڕۆمۆسۆم چییە؟ ئەو خانانە کەوا یەک کۆمەڵە کڕۆمۆسۆمیان تێدایە، واتە یەک دانە لە هەر جووتێک کڕۆمۆسۆمێک کڕۆمۆسۆمە لێکچووەکان و و یەک کڕۆمۆسۆمی توخمی تێدایە. بە شێوەی چش؟ بە شێوەی یەک N هێما دەکرێتن، نمونەش وەکو چ؟ وەکو خانە توخمیەکان، تۆو و هەروەها هێلکە. ئەگەر بێت و تەمەشا بکەین دەبینین ئەگەر بێت و باسی ئەو تێبینیەکە قوتابیان دەبێت لە کاتی یەکگرتنی توخمە خانەکان، مەبەستمان چیە توخمە خانەکان؟ تۆو هێلکەیە. کەوا تۆیەکە یەک n ە هێلکەش یەک n ە کاتێکەوە هەردووک یەک دەگرن دەبێتە چی؟ دەبێتە دوو n کە پێش دەبێت هێلکەی پیتراوە. وە گەر پرسیارەشی دروست کەین هەر لەسەر ئەمە کام لەمانە ڕاستە دەربارەی چی؟ جووت کۆمەڵی کڕۆمۆسۆم ئەلف لە هەر کڕۆمۆسۆمێک واتە لە هەر کۆمەڵە کڕۆمۆسۆمێک دوو کڕۆمۆسۆمی لێکچی تێدایە بەڵێ وایە با هێما دەکرێتن بە دوو n بەڵێ وایە و کڕۆمۆسۆمەکان بە شێوەی جووتن ئەوەش تەواوە کەواتە کامە هەوە دال هەوە هەموو ئەمانەی پێشوو ڕاستن تا بیان بەم شێوەیە کۆتاییمان بەم کەرتە هینا بە وانەی ئەمڕۆ هینا تاوەکو وانەی داهاتوو بەخواتان دەسپێرین هەمیشە سەرکەوتوو بن.